بەهۆی تەقینەوەی گوللە هاوەنێک لە کاتی کارکردن لە کارگەیەکی توانەوەی ئاسن و شیشدا لە ناوچەی پیشەسازی تانجەڕۆی سلێمانی، کرێکارێک گیانی لەدەستدا و سێ کرێکاری دیکەش بریندار بوون. گوللە هاوەنەکە بەهۆی بەرکەوتنی دەمی یەکێک لەو حەفارانە تەقیوە کە کاری لە پاشماوەکانی ئاسندا کردووە. بەپێی ئەو زانیارانەی ئێمە قوربانیەکان هەر چواریان عەرەبن کە یەکیان گیانی سپاردووە و سیانیشیان برینارن. تا ئێستا ئێمە ناو شتەکان ئەوە ئێستا ئێمە چاوەڕێ بووین لێرە بەشی ئیدارەیان ناوەکانیان وەرگین بزانین ئەمانە گرێبەستیان هەیە دەسەبەریان بۆ کراوە چونکە ئەمانە ئەبێ هەموو مافێکیان پارێزراوە ینی کەمتەرخەمی بەشی ئیداری لێرە ینی ئیداری بەرپرسە بەشی ئیداری کارگەکان بەرپرسن لە سەلامەتی کرێکاران. سەرۆکی سەندیکای پیشەسازی گلەیی ئەوە دەکات، ئەم جۆرە کارگانە ئامێری پشکنینیان نییە و پابەند نابن بە گرتنەبەری ڕێکارەکانەوە بۆ پاراستنی گیانی کرێکاران، کە زۆرجار جلوبەرگی گونجاو و کڵاو و پێداویستییەکانی دیکە لە کاتی ڕووداودا دەبنە هۆی پاراستنی گیانی کرێکارەکان. بە داخەوە ئەڵێین زۆر جار خاوەن کارگەکان ئەم بەشە ئیهمالەکەن زۆر گوێی نایەنێ یەکێ لەو حاڵەتانەی کە ئیمڕۆ ڕووی هاوە ئەم حاڵەتەیە کە ئێستا لەم کارگا ڕووی هاوە کە دەکرام کرێکارانە جلی سێفتیان لەبەرابێ لەبەرەوەی ئەم شوێنە کە ئیشی تیاکە کرێکار شوێنێکی مەترسیدارە لە هەموو کاتێکە ئەمە یەکەم جار نییە و ئاخر جاریش نابێت تەکیید بن و زەروریشە حکومەتی هەرێم لایەنی پەیوەندیدار بەڕاستی تەکید کاتەوە لەم شوێنانە جیازی کەشف هەبێ کە ئەو مەوادانەی کە مەترسیدارن بۆ تەقینەوە جیای بکەنەوە بە شێوەیەکی تەندروست نەک بەو شێوەی کرێکارێک یە دەسی تێەکە لەوانەیە جیازێ لە پڕێکا کەوێتە یعنی مەوادی تایە هەر بکەوێتە خوارەوە لە دەستە تەقێتەوە. سێ کرێکارە بریندارەکە لە نەخۆشخانەی فریاکەوتنی شارن لە سلێمانی. پەیام پەیوەندی کرد بە نەخۆشخانەکەوە، بەڵام ئامادە نەبوون لەسەر دۆخی بریندارەکان ڕوونکردنەوە بدەن، پۆلیس و لایەنە پەیوەندیدارەکانیش هیچ ڕوونکردنەوەیەکیان نەدا. بەڵام بەپێی زانیارییەکان یەکێک لە بریندارەکان دەوترێت بەهۆی کاریگەری بۆمبەکەوە چاوێکی لەدەستداوە. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.